سلاو خواهرانی عزیز خوشویست لەوانی کی تری پەیجی محەمەد هەرنی باس لە چونیەتی خووتوماركردن لە تۆڕی کۆمەڵایەتی تویتەرەکەین چون بتوانین خۆمان بیکەین بە ئەندام لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر فەرمووی لەگەڵ یەکەم جار لێرە ئەنووسین www.twitter.com هەروەها لینکی سایتی هەروەها لینکی تۆڕی کۆمەڵایەتی تویتەریش لە ژێر ڤیدیۆ لە یوتیوب دامنەوە پاشان کلیک لە سەر ئەمە بکەین بۆ ئەوەی خۆمان بکەین بە ئەندام ئێرە ناوێک بخۆمان دەبێ بمان ئەوێ لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر ناوێمان ببێ ناوی خۆمان بکەین بە چی ئێستا من ناکەم بە محەمەد هەرنی لێرەش ئیمەیلێک داخل ئەکەین ئیمەیل جیمەیل بێت یاهو بێت هۆتمەیل بێت هەرچی بێت تەواوە بەڵام دەبێ پاسپۆرت ئیمەیلەکە بزانی چونکە لەوێ لە ئیمەیل جێگیر ئەکەی ئێستا منە مانووسم خۆشان پاسپۆرتێک بخۆمان دانین دەبێ ناو بێ پاسپۆرتەکە لە شەش وشە کەمتر بێت ئێستا ئێرە لە ناوێک بوو تویتەر مان هەڵدەبژێنین ئەگە بوو مانەوێت ناو مان لە تویتەر ببێت بەچی ئێرە محەمەد هەرنی هەڵدەبژێنین خۆشان کلیک لە سەر ئەمە دەکەین ئەمە ئەنووسین چاران هەبین ئەوە ئێستا بووە پاشان کلیک لە سەر نێکس دەکەین ئێستا ئەبێ لێرە پێنج ناو فلۆ بکەین پێنج ناو فلۆمان کرد کلیک لە سەر نێکس دەکەین هەروەها لێرەش ئەبێ پێنج ناوی تر فلۆ بکەین ئێستا من ئەوە فلۆکە خۆشە کلیک لەسەر نێکس دەکەین کلیک لەسەر ئەمە دەکەین بۆ ئەوەی لە یاهو تویتەرمان تەزویت بێت لەسەر ئەو یاهویە کلیک لەسەر دەکەین یاهوی خۆمان ئەکەینەوە ئەو یاهویە کە داخڵمان کرد کلیک لەسەر ئاگری ئەکەین هەمێک جاڕۆ نەبین کلیک لەسەر سکیپ ئەکەین ئەگەر بمانێت وێنەیەک بوو ئەو پارە داینێن کە دروستمان کردووە ئێستا منەوە دانێن باشان کلیک لەسەر دونیا کن ئەوا ئێمە توانیمان خۆمان بیکەین بە ئەندام لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر ئێستا بووین بە ئەندام لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر هیوادارم سوودیا بێتن بگشت لایک تەوانەیەکی تر لە پەیجی محەمەد هەرنیدا بە خۆتان ئەسپێرم خۆتان لەگەڵ